لە دو دانیشتەکان لەگەڵ هێزە سیاسیەکان سەرۆکی چێتی نیشتیمانی کوردستان سەرۆک بافڵ خۆی وجودی هەبوو لە هەموو دانیشتەکان بۆ خۆی وجودی هەبوو کە ڕەنگە هەندێک جار ئاستی وەکدی بەرامبەریشی لە ئاستی خۆی دانەوەی بەڵام لەگەڵ ئەوەشدا ئامادەی تێدا بۆ کە بچێ سەرۆکایەتی شاندیەچێت بکە بۆ ئەوی بووە کتومت لەم کۆبوونەوەیدا بڕیار بدا یەچێتی ئامادەی تێدا بووە و ئەمە زۆرێک لە نیەت پاچی پیشاندانی یەچێتیش بووە بۆ ئەوی ئامادەیە لەسەر ئەو مێزەی کەدا ئەنیشتن لە هەمان سەعاتدا هەموو کێشەکانمان چارە سەر بکەین بەڵام ئیتر ئێمە لە جیاتی خۆمان قەرار دەدەین ناتوانین لە جیاتی هێزی بەرامبەر قەرار بدەین بۆیە ئەوەی کە لە نیەتی یەچێتی نیشتیمانی کوردستانداوە سفرکردنەوەی کێشەکانە لە هەلو مەرزی ئێستادا بەتابەت ئەو گۆڕانکاریانەی هەن ئەو دۆخی کە لە هەرێمەکەداندا ئەگوزەرێت وا پێویستەکە کە یەکێتی و یەکریزی هێزە سیاسیەکان و خەڵکی کوردستانیش پتەوتر بکەین بۆ ئەوی بتوانن ئەم قۆناغە سەختە تێبپەڕێنین بۆ ئەم مەبەستا سەرۆکی یەکێتی خۆی لە سەنگەری پێشەوەی ئەم دەست پێشخەریەکە لە دوا کۆنگری لە کۆنگری پێنجی یەکێتی نیشتیمانی کوردستان ڕامان گەیاندووە لە دوا کۆبوونەوەی سەرکردایەتی یەکێتیش بڕیاری لەسەردرا بەڵام ئایا هێزە سیاسیەکان تا چەند ئامادەی ئەویان تێدا ئەوان خۆیان قەراردا ئێمە ناتوانین لە جیاتی ئەوان بڕیار بدەین